خوای تەعالا فەرمێ جوولەکە داوایان کرد وتیان ئێمە ڕۆژێکمان دەوێ خۆیان هەڵیان بژارد کە ڕۆژی شەممەیە بیکەن بە پشووی خۆیان بە حیساب بۆی عیبادەتی خوای تەعالا بکەن لەو ڕۆژەدا و لە کار و کەسابەت دەست هەڵبگرن و واز لە دنیا بێنن ئەو شەش ڕۆژە خەریکی کەسابەت و دنیا بن ڕۆژێکیان داوا کرد خۆیان هەڵیان بژارد ڕۆژی شەممە ئەو ڕۆژە کەسابەتیان لەسەر خۆیان حەرام کرد، خوای تەعالا فەرمووی، دەی لە ڕۆژی شەممە نابێ ڕاوە ماسی بکەن. لای ئێمەی موسوڵمان ڕۆژی جومعە پیرۆزە، لای جوولەکە ڕۆژی شەممە پیرۆزە، تەعظیمی ئەو ڕۆژە ئەکەن. لە لای گاورەکان ڕۆژی یەکشەمەیە. بەڵام کامی سەحیح و ڕاست و دروستە، کامی پیرۆزترە؟ ڕۆژی جومعەیە کە ئێمەی موسوڵمان گرد دەبینەوە، جەژنی موسوڵمانانە، موسوڵمانان ئەمڕۆ دڵیان خۆشە. خوای پەروەردگار قەدەغەی کرد لەسەریان لەو ڕۆژە نابێ کەسابەت کەن، دەی خەریکی عیبادەتی خوای تەعالا بن، لەو ڕۆژەدا نابێ ڕاوی ماسی بکەن مادام دێیەکە، شارەکە، لە ڕۆخی دەریایەکە، ئەوانەی ئەو دێ و گوند و لادێیانەی کەوا نێزیکی بەحرن دایمە کەسابەتیان و خواردنیان لەسەر ماسییە، ئەمەش نیعمەتێکە لە لایەنی خوای پەروەردگار، بەڵام خوای پەروەردگار ئەو قەومەی تاقی کردەوە، اذ یعدون فی السبت، تەعدایان کرد لە ڕۆژی شەممە تەجاوزیان کرد سنووری خوای گەورەیان بەزاند فەرمانی خوای گەورەیان شکاند ئیذ یعدون فی السبت لە ڕۆژی شەممە تەعدایان کرد سنوورەکانی خوای پەروەردگاریان بەزاند يوم إذ تأتيهم حيتانهم يوم سبتهم شرعا خوای گەورە تاقیانی کردەوە لە ڕۆژی شەممە بە لێشاو ماسی گەورە گەورە ئەهاتە سەر دەریاکە بۆ ئەوەی خوای تەعالا تاقیان بکاتەوە بەڵام یوم لا یسبتون لا تأتیهم بەڵام ڕۆژانی تر لە یەکشەمەوە تاکو ڕۆژی جومعە دەبوایە بچوونایەتە قوڵایی دەریاکە تۆڕیان فڕێ بدایە، حەبلیان فڕێ بدایە، قولابیان فڕێ بدایە ئەوجا دەستیان ناکەوت. بۆ تاقیکردنەوەیە. ئەمەش لێرە دەرسێکی لێ وەرگرین براکانم. زۆر جار خوای پەروەردگار ڕزقێکمان لێ ئەگرێتەوە بۆ ئەوەی تاقیمان بکاتەوە. ئایا بزانین لەو تاقیکردنەوە دەرەچین یان نا؟ خۆ ئەگەر ئەو کۆمەڵە جوولەکەیە خەڵکی ئەو گوندە سەبڕیان بگردایە و تەحەمولیان هەبوایە خوای تەعالا ئەو بەڵای لەسەریان هەڵەگرت. دائیمە ئیمتیحان و تاقیکردنەوەکان کاتین ئەگەر لە ئیمتیحانەکە دەرچی خوای گەورە ئەو بەڵایەت لەسەر هەڵەگرێت بەڵام ئەمان سەبڕیان نەگرت لە ڕۆژی شەممە بە چاوی خۆیان ئەیانبینی ماسیەکان كانت ظاهرة البحر یەعنی لە سەرووی بەحرەکە دەریاکە ئەهاتە سەرەوە ماسی گەورە گەورە بەڵام بۆیان نییە دەستی بۆ ببەن تەناله ئەیدیهم ئەتوانن بەدەست بیگرن هەر بەڵام نابێ دەستی بۆ بەرن حرامە ئەگەر بیکەن عقوبە و هەڕەشەی خوای گەورە لەسەریانە بەڵام ويوم لا يسبتون لا تأتيهم تەواو ڕۆژانی تر خوای گەورە حەڵاڵە بۆیان بۆ ئەوەی ڕاوە ماسی بکەن بەڵام نایبینن.